ئەمڕۆ لە ناو گۆشتفرۆشی بازاری شێخەڵین دەچین، لە هەندە قەساب دەپرسین و مشکلە نییە. دەست خۆش. لە هەندە قەساب دەپرسین، لە هەندە گۆشتفرۆش دەپرسین ئایا گۆشتی باش هەیە، خراپ هەیە، چ بکەن تاوەکو ئەو قەسابانە یان گۆشتفرۆشانە گۆشتەکانیان بدەن لای وەزارەتی تەندروستی و تەمغەی لێدەن. هەندێکیان هەیە تەمغەی لێ نادەن، لەبەر چ؟ لەبەر قازانجی خۆیان یان نا؟ پرسیارشیان لێ دەکەین. گۆشت لە بۆ حیوانشکە، لە بۆ ئاژەڵشکە، ینی بۆ من قوربانیش بکە، لە بۆ ئاژەڵشکە بیدی ئاژەڵشکە، تا چەند ڕایان لێیە؟ ڕای ئەوان وەردەگرین و باسی گۆشتەکان دەکەین و لەگەڵمان بنەسین لە هەندە قەساب. ئەوە نییە سەیتەڕنی خۆ. جا جەماعەت، ئەمڕۆ هاتین لای یەکێک لە گۆشت فرۆشەکانی ناو بازاری شێخەڵای. دەمێ لێ پرسم ئایا ئەو کەسانی کە گۆشت دەفرۆشن، گۆشت فرۆشن بەبێ تەمغەی وەزاری تەندروستی، مەبەستیان چیە؟ یعنی ئامانجیان چیە لە نەکردنی ئەو تەمغەیە لەلایەن وەزاری تەندروستی و فرۆشتنی بە خەڵکی و بخۆی هەر گۆشتێک تەمغەی لێ درێ، ختمی پێوە بی، دکتۆر فەحسی کرد تەندروستە و باشە و خەڵک احتیاطی دەتوانین بخوا بێ مەترسی. و بە زمانەی کە گۆشتەکە بخۆی بێ ختم بی و تەندروست نەبی، یعنی گۆشتەکە باش نییە و بە quality خەرجی نایە. بەس ئەوە کە ئەوانەی کە دەفرۆشن، نازم هەرزان بەدەستیان دەکەوی، حیوانەکە باش نییە و بێ ختم دەفرۆشن، ئەو وەختی دەپرسەوە سەر خەرچی خۆی. یعنی دەیانەوێت قازانجی زیاتر بەدەست بین و بە گەندەڵێکی زیاتر و تقریبا ئەوها دەکات، چونکە لەوانەیە بەسەر خەڵکی ساغ دەکەنەوە. هەرزانتر بەدەستی دەکەوی، دەفرۆشی. باشە، تو لێرە گۆشتی چ تەیە؟ بۆ نمونە گۆشتی چ تەیە، چ ئاژەڵەکە تەیە؟ گۆلچی خۆمانەمان هەیە، ئەوە گۆلکە، ئەوە نەرمەی گۆلچی خۆمانەیە، بەرخمان هەیە، ئەوانە هەموو بەرخاو. گۆشتەکان هەموو تەمغەی وەزارەتی تەندروستی پێوەیە؟ هەموو وەزارەتی تەندروستی پێوە و دکتۆر فەحسی کردێ و لە مەسلەقی دەفرۆشین دەین نێرە. ئێستا ئەوە گۆشتی چییە؟ ئەوە گۆلکە. گۆلکە. ئەوە؟ ئەوش گۆلکە. کامیان بەرخە؟ ئەوە بەرخە. ئەوە بەرخەکەیە. ئەوە بەرخە. گۆشتی بەئێسکی شتەیەوە نییە؟ بەئێسک گۆلکمان هەیە، بەرخیشمان هەیە. باشە، ئێستا جەژنی قوربان نزیکە، باشە، ڕای تو چییە لەسەر کوشتنەوەی ئاژەڵ یان خێرکردنی گۆشت لە بۆ ئاژەڵەشکە؟ ینی بۆ نمونە ئەو گۆشتە بکوژینەوە لە بۆی بدەین ئاژەڵەشکە، بۆ نمونە سەگ، ئەوانەی کە ئاژەڵی بەرەڵان، بەڕای تو چۆن دەیبینی ئەو شتە؟ بەخوای ئەم بەڕای من نازم نەمدیتێ شتوە، بەس ئەمن دیتیتم لێرە کە لجنەی قایم قام هاتیان سەحە هاتێ، گۆشتێک بێ تەمغە بووە، بردیتیانە حەدیقە حیواناتی و یان ئەوانەی گۆشتی هیندی و شتوا لێرە باشیان کردی بەس ئاژەڵەکە. ئەوەندە بەس نەمدیتی ینی خەڵک ئاژەڵە چی بکوشتەوە و بداتە حیوان. ئەجا مەبەستم ئەوەیە تو کو دەیبینی شتێکی باش یان خراپە؟ بەخۆی هەموو شتێک لۆ ئاژەڵی بکرێ شتێکی باشە، خێرە. یعنی یارمەتی ئاژەڵەکانی دیکە بدرێت. گوناحن بەس. دە باشە، زەمە نیو کیلۆ ئەوەمان دەوێتن گۆشتی بە ئێسک، نیو کیلۆش گۆشتی بەبێ ئێسکمان دەوێتن. باشە، چاوەڕێن. ئەزانین چ بکە؟ کیلۆیەک لەوە و کیلۆیەکش لەوەی. تاو بیکە 2 کیلۆ. کیلۆی بە چەندیە؟ کیلۆی تاو. ئێستا کیلۆیەک لە گۆشتی گۆڵک بۆ نییە؟ کیلۆیەک لە گۆشتی گۆڵکی بەئێسک و کیلۆیەک گۆشتی بێئێسک دەکڕین و چاوەڕێ بن. ئەوە ئێستا بێسکەکە یان هەردووکە؟ ئەوەش بێسکەکەیە. چەندی گرامۆی؟ 30,000. جەماعەت، دەنگۆش دەتوانن سەردانی گۆشت فرۆشی ئەندرێم کە لەناو بازاری شێخەڵایە. گۆشتەکانی تەبعاً تەمەشان کرد هەمووی، ئەوجا ئێستا باسی دەکەم. گۆشتەکانی هەمووی نەرم و کشتێکی جوانی هەیە و تەمغەی وەزارەتی تەندروستی پێوەیە و بێکێشەیە و دەتوانن لە بۆ جەژنی قوربان، لە بۆ ڕۆژەکانی دیکە جەژنی قوربان لێرە گۆشتەکە بکڕن. کاکە گیان دەست خۆش. جەماعەتە، لەناو گۆشت فرۆشەکانی ناو بازاری شێخەڵاین دەچینە لای گۆشت فرۆشەشکە، لێی دەپرسین بزانین ڕای لەسەر سەگی بەڕەڵا چییە و چ بکرێ باشە و ئایا بەزەییمان پێدا بێتەوە یاخود دژیان بین. کە بەزەیت بە گیان لەبەرەشی دێتەوە، ڕەحمت لۆی دەجولێت، دەزانی ئەو گیان لەبەرە برسیتی، چ پشیلە بی چ سەگ بی، وەکو ئێستا کە سەگەکان لە ناو شاری هەولێرە بە تایبەتی گەلک زۆرن، مەترسیان دروست کردێ لەسەر مال و منداری خەڵک. عەفوم دەکەی، مەسەلەن برین جەنابت یان یەکەشتر یان من یان یەکەشتر دەتوانی گۆشتی بکڕی، بزان بریشک بی، گۆشت بی، هەر شتێک بی، نان بی، بیدا بەو سەگانە کە بەزەیی پێدا دێتەوە. حاڵی بوو گیانە؟ کە ئێستا دەیبین لە کەناڵ و پەیجەکانی فەیسبووک و ئەو شوێنانە مەترسیەکی زۆر زۆر هەیە لەسەر هاوڵاتی کە سەگ پەلاماری منداڵێکی دایە و منداڵێک مردیە لەبەرئەوەی کە سەگ پەلاماری دایە و بەڕای تو چ بکرێت لە بۆ ئەو سەگە بەڕەلایانە شوێنیان لە بۆ دابین کرێت یان دژیان بینەوە؟ بزەبت ئەوە بە من و بە تو ناکرێ حەتمەن ئەوە دەبی حکومەتی هەرێم بەو شتەی هەربستی شوێنێکیان لۆ دابین بکا هاڵی بۆی شوێنێکیان لۆ دابین بکا و خواردنیشان لۆ دابین بکا چونکە ئەو سەگانەش ئا تەبعەن دەبی سیم بکرێ ئەگەر سیم نەکرێ سیم بکرێ سیم بکرێ ئەگەر سیم نەکرێ فەشەل دەینی دیسان ئەو گیانلەبەرانە بەرەڵا دەبن و هەر یەکە دەڕوا لە بۆ لایەکی تر تێدەگەی مەترسیەکی زۆر زۆری پەیدا کردیە لەسەر خەڵکی لەسەر لەسەر خەڵکی ناو شاری هەولێر ئەوە من باسی شاری هەولێر دەکەم. خۆ لە لە شارۆچکەکانی تریش هەیە و لە شارەکانی تریش هەیە بەس ئەمە باسی مە لەسەر باسی شاری هەولێرە کە بە چاوی خۆمان دەبینین بەڕاستی سەگ زۆر بووە مەترسی زۆر پەیدا کردیە لەسەر من ماڵ و منداڵی خەڵک حەتا لە زۆر جێیان وەی لێ هاتیە پەلاماری ئینسانی گەورەی دایە نەک منداڵەکان سەرەڕای ئەوەی کە چەند منداڵیشی کەل و کرۆم کردیە لەوانەیە منداڵ هاتبیتە ئەوەی کە منداڵەکە مردبیش. ئەو گۆشتانە بە چەندین ئەوانەی ئەو سەری باسمان کرد؟ کیلۆیان بە 7000 ە و بەڕازیلیە بەڵێ. ها جا ئەمە دوو کیلۆمان دەوێتن دەیکڕین لە بۆ ئەو سەگانە. بەسەر چاو جا ئەوەش هەر لە کەناڵەکەی پێشکەش. بەڵێ بەڵێ هەر لە کەناڵی باس دەکەین. باشە ان شاء اللە. چاوەڕێین دەست خۆش بی هەر بژی. تەبعەن کۆتا پرسیاریش ئەوە ئەو گۆشتانەی کە دەیفرۆشی لێرە هەمووی تەمغەی وەزارەتی تەندروستی پێوەیە؟ تەبعەن تەمغەی وەزارەتی تەندروستی ئەوە گۆشتی بەڕازیلیە حەتمەن ئەوە بە بە سەماحی دێ بە ڕێ پێدراوە ئەگەر ڕێ پێدراو نەبی نابی نەخێر ئەمنیش ناتوانم لێرە عەرزی بکەم ئەگەر ڕێ پێدراو نەبی. دەست خۆش بی هەر بژی. سەگی بەڕەڵا وەڵای هیچ ئیسفادەیان نیە ئەو جادانە بەڕاستی پێ بێت. باشە تا چەند مەترسی هەیە لەسەر هاوڵاتی؟ وەڵای زۆر ئێستا نۆرم لە سارێم لە گەراجە جاروەیە بە ترس دەچین وەک سیارێ بە دوو سیارێ دەکەوێت تا تا چەندە؟ هەتا لێت دوور دەکەوتەوە. ها یانی چ بکرێت باشە لە بۆی کە سەگەکان دوور کرێتەوە لە هاوڵاتی؟ ئێ بەس خەمی هەر بەش ناکە چەندی لێ جێ دادەنێن هەر بە هەر زیاد دەبی هەر زیاد دەبی. یانی پێویستە کۆنترۆڵ بکرێن یانی زیادبوونی سەگەکان و شوێنە تایبەتیشیان لۆ بکرێتەوە لە بۆ سەگەکان و خواردنیان پێ بدرێ. هەر چەندی هەبێ هەر کەمە لە بۆ سەگانە خۆ. ئەوانە بە چەندینە ئەو سۆسجانە؟ هەزار. ئەو سۆسجانە خۆ خراپ نین لەوە سەگەی نیە؟ نا وەڵا ئێستا زۆر کەسێ لۆ پشیلەی دەبا لۆ مارێ سەگیە ئەو ئەوانەی بەخێو دەکرێن تایبەتەکان. دە پێنج یان شەش دانەمان لەوە بێ. ئەی بە چاوە. جەماعەت وەکو دەبینن سێ عەلاگە گۆشتمان کڕی هەموو نوعە گۆشتەکانمان کڕینە لە بۆ سەگەکان چاوەڕێ بم زانین سەگی جەماعەت لە بازار بم چوومە حەلاقی باشە لێ ئەوە ژیر تەلەفۆنی لۆ کردم گوتی لە کوێن دەری گوتم لە بازارم گۆشت شتی دەکڕین گوتی لۆ چی گوتم لۆ سەگی بەڕەڵا و شتانە دەکڕین هەڕاست گوتی کاکە وا منیش دێم برادەرەکیشم هەیە نازم برادەرێکی تەنیش بوو گوتی ئەوە 50,000 و خۆشی 50,000 دادەنێ ئەوە 100,000 بێجگە لەوەی کە بای 50 60 هەزاری کەشمان گۆشت کڕی 100 هەزاری کەش گۆشتی دەکڕین و بێکەوە دەچینە لای سەگەکان لەگەڵ ژیری کاکە ژیر بەخێرهاتی چۆنی وەزعت؟ خەڵکە جوانەی چەناڵەکەی تو سلام علیکم سڵاویان لێ بی. جواب دەنەوە جواب دەنەوە. جواب دەنەوە لەبەر خۆیان واقعی نا خێریان دەگات. تەبعەن دەست خۆشێکی زۆر زۆرت لێ دەکەم لۆ ئەو ئیشە جوانەی کە دەیکەی زۆر سوپاست دەکەم کە دەتوانی لە ناو کۆمەڵگەی کوردی لە ناو social ی کوردی شتێکی وا جوان بڵاو بکەیەوە هیوادارم ئەوەکانی دیکەش وا چاوت لێ بکەن تەبعەن هەموومان دەزانین ئێستا جەماعەت بچنە هەر کۆڵانەک بچنە هەر گەڕەکەک دەبینی لە زۆربەی گەڕەکەکان سەی هار هەیە سەی بەڕەلا هەیە ئەنواعی هەیە ئەو سەی لۆ هار دەبی مەبەست خێر گۆشتی نادرێت لێی دەدرێ وەی لێ برسی دەبی وەی لێ دێ کە هار بی دەنا سەگی کوردی پشدەری لێ دەربینە باوەڕ ناکەم سەی هارمان هەبی ئەو سەیانەی کە ئەمە دەبینی هیچیان هار نین هیچیان ئا ئەگەر shelter ەک بکرێتەوە بتوانین حکومەتەک یان بەرپرسەک لە ڕێگەی ئەو کامیرەوە لە ڕێگەی یوتوب channel ە جوانەکەی مەبەستەوە شوێنێکی تایبەت بی. shelter ەک شوێنێکی تایبەت لۆ ئەو سەگانەی کە بەڕەلان چونکە ئەوانیش گوناحن تەبعەن هەموو حەیوانێکی بێدەست و با با بڵێین بێ زمان کە ناتوانێت قسە بکا گوناحە ئەتوو دەتوانین بڵێین هەتا حەدەک پشیلە کە ئەمە دەیانبینین دەتوانی خواردنی خۆی دابین بکا بەڵام سەگ گوناحە ئەوڕۆ ئینشاڵڵا دەچین هەندە خواردن دەدەینە سەگ با بزانین چ دەبینین ئەوڕۆ چمان بەسەر دێ لە گەرما. هیوادارم دوای ئەو ڤیدیۆیە مەترسی سەگ و سەگی بەڕەڵا بە عام لەسەر هاوڵاتی کەم ببیتەوە و. خەڵک ببیتە هاوڕێ سەگەکان، سەگەکان مەترسی نین، ئەمان دەجا مەترسین لە بۆ وایە. بەس ئەگەر ببینە هاوڕێیان یارمەتیان بدەین ئەوانش پەلامارمان نادەن. و سوپاسی حکومەتی هەرێمی کوردستانیش ئەو مدەیە ئاگادارین شتی جوانیان کردێ سەبارەت بە مەوزوعی ئاژەڵان، هیوادارین بتوانن shelter ێک دروست بکەن و ئەما وەکو influencer ەکان هەر لە خۆم مەبەست و دەست پێ دەکەین هاوکاری تەواو تەواو دەبین ئەو خواردنانەی مەبەست کە لە مەتعەمەکان لە مەتعەمەکان خواردن دەمینێتەوە شتێک کابرا دەبینی خواردن داوا دەکا غێر خواردنەکە گۆشتەکەی لەوانەیە هەموو پێ نەخورێ بەشێک لە گۆشتەکە بە زیاد دەکرێ با بڵێین بە زیاد دەکرێ دەتوانین یعنی چەند کەسێک دابندرێ چەند کارمەندێک دابندرێ هەر ڕۆژانە بچی ئەو گۆشتانەی مەتعەمانە کۆ بکاتەوە بەخوای ئەو گۆشت کڕینەشی ناوێ ئێواران کۆ بکرێتەوە تایم بچی دەخوارێ هەموو سەگەکانی بکەی زەرگ نا لۆ سەیە ئا. چیان ئیمە کەمتر سەرف دەبی لە کنەتو بدە من ئەم دەدەمە سەی پشتم مەدێ شتش کەم دێ ڕانم بدێ مەسەلەن ئەی چ هەیە ئی تو هەرە پشتە ئەدە حیوانە حیوانات حەز زیاتر لە ئێسک و گۆشتە. بای 100 هەزاریم لۆ دانێ ئەمن نازانم. جەماعەت ئەوەتە بای 100 هەزار ئێستا داوا دەکەین لەو قەسابخانەی نازم ناوشتیشی نییە حەز دەکەم بێنێ یانی سەردان بکەن گۆشتی زۆر زۆر جوانیشی هەیە. نابوو 50 نزیک 6 هەزارم نزیک 6 هەزاری نابوو ئەمیش 100 هەزاری دەینین دەبەین ئینشاڵڵا شتەشی جوان دەکەین. هەمانە نوتێلا خۆر هەمانە نوتێلا هەشمانە سەرو پێ خۆر وەرە ئەو سەرو پێ نازدارت دەمێ گیانە دەم شاکە. ئەوە سوودی هەیە. مەبەست challenge ێکت لەگەر دەکەم لۆ ماوەی دوو دەقە ئەتوو دەبێ سەرو پێ فرۆش بڕۆ وێ هاوار کە برێ سەرو پێمان هەیە بێ زەحمەت. سەرو پێمان هەیە؟ ئا یاڵا بزانم چت پێ دەفرۆشێ. مشکلە نییە من شتم نەفرۆشتیە بەس یاڵا مشکلە نییە. کاکە وەرنەوە سەر و پێ سەر و پێی خۆش سەر و پێش باش لێم نایە لێم دێ وەرە وەرە هاتم شاکە قسە گۆترەیە گۆشت و قەساب و نازان چ هەر کەسە بە یەکی خۆی کاکە ئەمە لێی نازانم وەرە تو وەرە وەرە تو وەرە لۆ نازانین کورە دەنگم دڕا جەماع. ئەوە ئەوەی تەسوور مەکە قەینا هەر بە جدی دەزانی وەلۆ خینی لێ دێ ئەوزانی لۆ خینی لێ دێ لۆ. خینی ناو ناوەی ماوە. ئەوەی تەسوور مەکە بەس لۆ خینی. ئێ خینی ناوەی مایە فرت. نەخێر لەبەرەوەی سەری بڕایە. سەری بڕایە. با لۆمان دانێ. دری دەخوا؟ زۆر کەس مەزرعە هەیە دێ. ماستەر کارتی وەردەگری؟ ماستەر کارتی وەردەگری؟ ماستەر کارتی وەرناگری؟ ماستەر کارت؟ پەیوەندی بە چۆیە؟ ماستەر کارت پارەیە. یان پارە لێ ڕادەکێشی. وەڵا من ئەو شتێ نازانم. نا برام نا سەفاتە ڕەشی لۆ چ دەخوا برا؟ سا کورە بە قورعان پەتاتەی لۆ دانێ دەخوا نانیان نییە بخۆن کاکەوانە واللە. کورە ئەی دەرێ دانێنی دەرێ. طبعا جەماعەت عەلاگەکی کەش لە هێسک و شت خێری کاک مەریوانی. دڵی در. ئای دەست خۆش زێڕی زێر بەخوای برای گەورەی. ئەرێ وەڵا بەس خوا خۆزگەوەت عەلاگەت تەواو بکەی چاک. دوو عەلاگەی دانێ. لەبەر ئەم سەیارەی بە خۆی هەتا دەبەین ئەمە. برا برای عەزیزی. دوو عەلاگەی پڕ پڕ لە گۆشت لە ئێسک و گۆشتی دیکەش هەموو دڵ و شتیشی هەموو تێدایە. با لێگە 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 مەزوڕێ لێرە جێ خۆ ڕاوەستە بخۆیت لێگە ها برسیت نازێت بکە جارە ترشی ترسی هەیە ترش جەماعەت بە جدی ها مەڕ کاک بخۆیت بڕۆ ئەو چاوەڕێکە بڕۆین جەماعەت چەندە ترسی لە بەشەر هەیە چەندە هەندێک لێرە هەندێک گۆشتیان دێنێ دواتر چینە شوێنی دیکە و گۆشتەکانی دیکە تەواو دەکەین و یاڵە بخۆ بخۆ ها ژەمی خواردنی نوێ هات خواردنی نوێ هات خواردنی نوێ هات. گۆشتیکیان لۆ دەبین. وەرن. کس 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 کس. کس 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 کس. وەرن. وەرن دێ وەرن وەرن دێ وەرن. وەرن دێ وەرن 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 وەرن. وەرن وەرن. وەرن. وەرن دێ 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 دێ. دێ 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 وەرن دێ. دێ دێ وەرن دێ وەرن وەرن وەرن. هەندێک سۆسیشیان دەدەینێ گۆشتەکان تەوا بووینە ها بگرن ئەوش بگرە ئەوش بگرە ئەوانش بگرە ببە. های. ئەزانیت چ؟ لەم عاداتینە ئەو شوێنی کە پێیان گوتین سەگەکی زۆر زۆر زۆری لێ بەس وەکو دەبینن زۆر چۆلە لەبەر چ لەبەروی گەرما زەگش بە گەرما ناتە دەرێ مسەقەفە کە فێنک بوو ئەزە پیاسی دەکا. سبەینێ تەبعەن لە ڤیدیۆکەم گوێک پارچە دەبینم بەڵام لە کنەمە سبەینێ ئەمە دێنۆ ئێرکوانە دەرێن سەگەکی گەلە گەلەک زۆر لە فەرمانبەرانە ئێرە جادەی با بڵێن فەرمانبەرانی غڵەتم پێ دەرێن گرنگەوە ئێرکوانە جادەی کۆرنشە نزیکین لە سپارتا لای کەندەکەین ئێرکوانە پشتمان کەندەکەیە تەبعەن دەرێن سەگەکی یەکجار زۆری لێ بەشەوان دێینەوە دووبارە بەشەوەکەی دێینەوە گۆشتێکی زۆرمان لۆ داناینە گۆشتەکانیان دەدەینێ و هیوادارن ئەو ڤیدیۆیە ببتە پاڵنەرێک لەوەی کە سەگی بەڕەڵا نەمێنی لەسەر ئەو جادانە. جەماعەت دوو عەلاگەی گۆشتمانینەیە با دەرگەی پێوە دێم چونکە دەزانم دانەیەک بینی گۆشتە ڕاست خۆی دەگاتە ناو سەیارەی. ئەوە یەک گرێ ئەوە دوو گرێ ها ئەو چار عەلاگە ئەجا کونیش بووە باشە کورە پێنج ئەرێ بەخوای تا دەبێ عەلاگەی کە بڕێن چێ شتەکەی کە تبنی ئێ ئەها جەماعەت گۆشتی زۆر زۆر جوانی شە بەزدی دەستی کابرای خۆشبی وەرە گۆشتێ وەرە وەرە گۆشتێ وەرە گۆشتێ بخۆن دەی گۆشت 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 ها گۆشت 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 کاکە گۆشت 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 رەوانە تێرن یان بە ڕۆژینە گۆشتە کاکە لەو دەترسێن جەماعەت بزانە ئەها بزانە خەڵک کو ترساندیتی بە جدی بخۆ وەرە بخۆ دەی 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 چێوە بەردی بۆن دەکات جەماعەت دەی ئەڵڵا خواردی خواردی بردی بازارە دوور بینێ سراحەتی خۆیان چکە دەترسێن هەتاوەکو تام لێ دەکەن و سراحەتی خۆیان وەردەگرن و ترسەکە دەشێ لە قالبیان لە دەوروبەری خۆیان ئەو جا ئەو خواردی دەستی کردە خواردن زەمات ئاژەڵیش زۆر زۆر ناسکە بەزدی ئەگەر ئەتونە ناسی سیقەی پێ نییە دەبی سیقەشی دروستکەی یەکەم جار لە بینی ئەها ئەوە سە پارچە پارچە بردی زانی تەوا گۆشتە ئەوە بردی ڕۆشت چۆ ماری خۆی شوێنی خۆی خۆش دەکات بان جەما زار بالاگە لویان دەبین پڕ نەدەیە گۆشت نوێنێ وەرە گۆشت خۆن کاکە وەرە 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 گۆشت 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 جەماعەتی بانگ مەکە وەرە هەلاکیان لۆ دەکەمەوە ناخۆشە کاکە پیس بی جەماعەت هەموو ئێس کوشتیشە حەزیشیان لێیە و گۆشت و کێمە تێدایە وەرە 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 قەڵقڵ دەبی بینمە پێش لۆیان وەرە ها دەی وەرە ها ئەو کەمینی ئەو پێی دەڵێن کەمین دانانەوە جەماعەت دەبەن هە دەبەن چونکە ئەوە گۆشتە کەس کە نایە بیخوا جا لێرە ڤیدیۆکەی کۆتایی پێ دێنین عەلاکەمان ڕوو کردی و سەگوشت لێرە زۆر زۆرە و ئێستا وان دەشیان دەبین سێ چار پێنج شەشەکن لێرە شەوێ ئیکەش دێن بزان کە گۆشتی لێ ئێرە بۆن دەکەن زۆرترین سەر لەو شوێنی هەیە دێن ئێرە خۆیان گۆشتەکەی دەخۆن و لەم ڕوو کردینە لێرە زۆر زۆریشە باشە تاڕێ ها با هەندێک شیان لۆ بام لەوێ کە بزان لەو ئاراستەی هاتیە گۆشت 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 ئەترسێن هەموو بەشە ترساندیتی دازەما لێرەوە هاتنە کۆتایی ڤیدیۆکە هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێتن هیوادارم ئێوەش چاو لە ئێمە بکەن و خەم خەمخۆری ئەو ئاژەڵانە بن ئەو ئاژەڵە بەڕەلایانە بن لای کافتریا سپارتای لەو بینەیە بەرامبەری ئەتان بێن گۆشت شتەکانن دابەشکەن گەر حەزتان لێ بوو خەمخۆری ئاژەڵی بوون کراکن کۆتا پەیامت چیە؟ تەبعەن کۆتا پەیامم ئەوەیە هیوادارم ئەوەندە کە خەڵک بتوانێ هاوکار بی کە لەوەی لیان نەدا ئازاریان نەدا ئەو خواردنەشی کە زیاد دەمینێتەوە بداتە سەگەکان چونکە دائیمان خواردن زیاد دەمینێتەوە ئەوە دەبینین ئەمە ئەو هەمە گۆشتە بڕ هەر وەکو تێستەک. لۆی کە بزانین لۆ ئەمە ئەو ئیشەمان کردیە ڕەنگە هەندێک کەس پرسیار کابرێ دەتانتانی ئەو خواردانە بدەنە دوو نەفەر کاکە دەیدەینە ئەو دوو نەفەرش دایتمانیش بەشی ئەوانیش مایە. بەشی ئەوانیش مایە بەڵام ئەوان حەز ناکەین تەسویر کەین دەدەینە خەڵکەکی زۆریش گۆشتەکی زۆرمان هەڵگرتیە لۆ خەڵکان بەڵام تەسویری ناکەین ئەوە لەلایەک یەک دوو کاکە بڕۆ تەنەکە زبرەکان بگەڕێ بزانە چەند گۆشتی تێدایە مەبەست ئەو تەنەکە زبرانە بگەڕن هەر ئەو خواردنە زیادانە ئەو ئەو هەمە مەسروفە زیادە کە دەکرێ بەشی هەمووان دەکا قەناعەت کەن ئەگەر مەسروفی زیاد نەکرێ ئەگەر مەسروفی زیاد لە گۆشت نەکرێ بەشی هەمووان دەکا گەر تەنەکەکان پڕ گۆشتی زیادە نەبن بەشی هەمووان دەکا ئەگەر ئەمە جادەکان نەشۆین ئاو بەشی هەمووان دەکا عەلا کولین هەموو شتێک بەش دەکا خوا هەموو شتێکی بە تەواوەتی ناردیە. ئەگەر خۆمان ئیسرافی تێ نەکەین. بالضبط. چونکە خواش دەفەرموێت یانی ان اللە لا یحب المسرفین. کەسی ئیسرافکاری خۆش نایە ئەنگۆ ئاو سەرف دەکەن پارە سەرف دەکەن خواردن سەرف دەکەن نابی بالضبط. ئەوجا هیوادارم هیوادارم بەرپرسە کەسێکی بەرپرس یان کەسێکی نزیک بەرپرس ئەو ڤیدیۆی مە ببینی و بتوانن shelter ێک لە هەولێرێ دروست بکەن لەو سەگانێک کە بەڕەلانە لۆی نا نا ئازاری منداڵان بدەن نە ئازاری کەسان بدەن نا ئەمەش ئازاری وان بدەین. جەژنشتان پیرۆز. جەژنتان پیرۆز چونکە ڤیدیۆکەم ڕۆژ یەکەم ڕۆژ جەژن بڵاو دەبێتەوە جەژنتان پیرۆز و موبارەکتان. تەبعەن جەماعەت ئەوە سەگەکانیش هاتن ئەوە خڕبووینەوە پاشەوەی کە ئەمە ڕۆشتین سەگەکان خڕبوونەوە هەمووی خڕبووینەوە هەمووی وادێنە پێش دەبینن.